لەسەر ئەم بابەتە گرنگە ئێمە میوانداری دکتۆر کامەران ژاژڵەیمان کردووە کە پسپۆڕی خۆراکیە ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمانە بێت و باسی نان و هۆکارەکانی قەڵەوی و زیادبوونی کێشیشی لەگەڵەکەین. بەیانیت باش دکتۆر ڕۆژێکی باش و پڕتەندروستی بۆ تۆ. بەیانی جەنابیشتان باش و بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک. زۆر سوپاس دکتۆر من هەندێک ئاماژەم بە ئاردی سپی و ئاردی بۆر کرد کە چۆن بەکار بهێنرێ بەڵام پێم خۆشە تۆ زانیاری زیاترمان پێبەی لەسەر ئەو نانەی کە ئێستا ئێمە ئەیخۆین یاخود بە گشتی هاوڵاتیان لە نانەواخانەکان لە ماڵەکانیانا هەیە تا چەند زیانی هەیە تا چەند کاریگەری هەیە لەسەر قەڵەوی و زیادبوونی کێشی ور جەستە و بە تایبەتیش کە ئاماژەمان پێکرد کە هەندێک هاوڵاتیان باسیەوەکەن کە ورگیان زیاترە بێت بە خواردنی نانی سپی. بێگومان ینی لە یادمان نەچێت سەرەتا ینی ئاردی سپی ئەو نانەی کە لە بازاڕە ئەفرۆشێ بەشی زۆری لە ئاردی سپر دروست دەکرێت ئاردی سپی کە لای هاوڵاتیان بە ئاردی سپر ناسراوە وەکو پێشتر بەڕێزتان لە ئاماژەتان بە کۆمەڵێ زانیاریە خواردنی نان بە تەنیا نابێتە هۆی قەڵەوی ئەمە زانیاریەکە پێویستە هەموو هاوڵاتیەک بیزانێ و هەندێک مانای ئەوە نییە کە ئەڵێن ئاردی سپی دروست وایە نەخورێت ئاردی بۆر بخورێ ئاردی سپی مانای ئەوەیە کە ئەبێتە هۆی قەڵەوی یاخود زیانەکانی گەلێ زۆرە یان هەندێ جار لێرە و لەوێ چەواشەکاریەک ئەکرێ ئەڵێ ئەم ئاردنانەی کە ئێمە ئەیخۆین ژەهرە بێگومان ئەوە دوورە لە ڕاستیەوە بەڵام دروست وایە کە ئاردی بۆر ئاردی بۆر پێکهاتووە لە هەرسێ پێکهاتووەکەی گەنم بریتیە لە توێکڵەکەی لەگەڵ ئیندۆسپێرم لەگەڵ جێرمەکەی ناوی لە جەنینەکەی ناوی ئەمە ئاردی بۆر ئاردی بۆر ئەو ئاردەیە وەکو باوە ینی پێشووتر باوباپیرانمان دانەوێڵەکەیان بردووە لە ئاش خۆیان هاڕیویانەوە بۆتە ئارد و بەکاریان هێناوە ئەمەی کە لە ئێستایا ئەفرۆشێت و لە زۆربەی جیهانا باوە و زۆر زۆر بەکارئەهێنرێت چ لە نانەواخانەکان چ لە شوێنەکانی ترا کە بۆ خۆراکەکانی تر بەکارئەهێنرێت بریتیە لە ئاردی سپی ئاردی سپی کێشەکەی کۆمەڵی کێشەی هەیە توێکڵەکەی لێکراوەتەوە لەگەڵ تەنیا ئیندۆس پێرمەکەیە بڕی زیاتر وزەی تیایە لەگەڵ نەمانی ڕیشاڵەکان مادە ڕیشاڵەکان گرنگن بۆ تەندروستی مرۆڤ ڕۆژانە پێویستمان بە نزیکەی 30 گرامێک لە مادە ڕیشاڵەکان هەیە بوونی مادە ڕیشاڵەکان لە ناو هەر خۆراکێکە ئەبێت هۆی ئەوەی درەنگتر برسیت بێتەوە بۆ ماوەیەکی دوور و درێژتر هەست بە تێربوون بکەی بۆیە خواردنی نانی سپی یەکێکە لە ئەوانەی کە ئێمە لامان لە ڕووی زانستیەوە دروست وایە نەخورێت یان کەمتر لێی بخورێت بەڵام خاڵێک هەیە زۆر زۆر گرنگە یعنی پێشتریش باسم کردو لە پۆستێکیش ئاماژەم پیاوە شتێک هەیە نابێت تامین بکرێت ئەوەی کە ئێمە باسی یەکەین کە خواردنی ئاردی سپی ئەگەر بە بەردەوامی بڕێکی زۆری لێ بخورێت و ئەو کەسە خواردنێکی زۆر بخورا ئەبێتە هۆی قەڵەوی بەڵام هۆکاری قەڵەوبوون کۆمەڵی هۆکارمان هەیە یەکەمیان ئەگەر بڕی ئەو خۆراکە و ئەو وزەی کە ئەیخۆین لە شەو و ڕۆژەکەیا زیاتر بێ لە بڕی ئەو وزەی کە سەرفی ئەکەی بێگومان ئەمە هۆکارێکی قەڵەوییە ئەو لە ڕووی خۆراکەوە بەڵێ. کۆمەڵی هۆکاریشمان هەیە هیچ پەیوەندی بە خواردن و شتەوە نییە پەیوەندی بە کۆمەڵی هۆکاری ترەوە هەیە بەس بۆی کە هاوڵاتی تێبگا ئەم تەعمیم کردنە زۆر خراپە کرێکارێک لەشێکی لەشی ساغ بێ یاخود جوتیارێک ئەمە ڕۆژانە هیلاکە بێ یاخود شوانێک ئەمە ناکرێ ئێمە بێین ئەم زانیارانەی کە ئێستا ئەڵێین بەسەر ئەوا تەتبیقی کەین چونکە ئەوەی کە ئەم زانیارانەی کە من باسی ئەکەم بۆ کەسێکە کە تەندروست بێت بیەوێت تووشی نەخۆشی نەبێت لە هەمان کاتیشا زۆربەی ئەو کەسانەی کە ئیشەکانیان بڵێن هیلاکبوون و ماندووبوونی جەستەی نایە بۆ نمونە ئیشێکی وەکو بەڕێزتان یاخود یەکێک لەوانەی ئەم بەڕێزانەی پشتی کامێرا یان ئەوای فەرمانبەرەکان یاخود ئەو خانمانەی کە لە ماڵەوەن یانی وەکو جاران جەستەیان هیلاک نابێ بۆیە باشتر وایە یانی ئەگەر بکرێ ئاردی ئەگەر دەست بکەوێت و ببێتە کەلتور ئاردێکی ئاردی بۆر بخورێت لە جیاتی سۆدە خومرەی تێ بکرێت ئەمە ڕێگا دروستەکەیە لە هەمان کاتە لە یادمان نەچێ وەکو ئاماژەم پێیا بڕی خۆراکەکانی ترمان لە یاد نەچێ یانی پێشتریش لەو پۆستەی ئاماژەم پیا بوو کەس بە خواردنی نان و تەماتە یاخود بۆ نموونە بە نان و کاڵەک قەڵەو نابێت بەس تۆ بچی بڕێکی زۆر خواردن بخۆی بەیانەکەی نان و ماست بخۆی بەس نیوەڕۆ برنج و شلە و گۆشت بخۆیت و ئێوارەش هەر خواردنێکی تر بخۆیت و ئێستا لە هاوینایە ڕەنگە لە هاوینە گەورەترین هۆکاری قەڵەوبوون سێ شتە یەکەمیان دۆندرمە ساردەمەنیەکان لەگەڵ خواردنەوە گازیەکان لەگەڵ شەربەتی فرێش و چ شەربەتی گیراوە ئەمانە هۆکارێکی زۆر سەرەکی قەڵەوبوونن لە هاوینە. بەڵام ئەگەر هاتوو بەس فۆکەسمان لەبەر بڕی نان بێ بڵێین ئەم نانەی خۆین پێویست ناکە یانی هاوڵاتیان بخەینە دڵەڕاوکێیەکی زۆر زۆرەوە بەڵام دروست ئەوەیە کە پێیان بڵێین ئەگەر بکرێت کەمتری لێ بخورێت لەگەڵ کەمکردنەوەی ئەو خواردنانەی کە زیانیان هەیە و هیچ سوودیان نییە بۆ نموونە ئیشی هەویر شیرینی لانی کەم ئەمانە باسی ئەو کەسانەکەی کە تەندروستن کۆمەڵێکی ترمان هەیە ئێمە پۆڵێنیانەکەین بۆ ئەوانەی نەخۆشی درێژخایەنیان هەیە وەکو ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە هەردوو جۆرەکەی بێ جۆری یەک بێ یاخود جۆری دوو بێ یان ئەو خانمانەی لە کاتی تووشی شەکرەی شەکرەی دووگیانی بوون ئەبن لە کاتی سکپڕیە ئەمانە دروست وایە لە جیاتی ئاردی گەنم ئاردی جۆ بەکاربێنن ئەمەیان تەندروستە بەڵام ئەوانیش پێویستە ئاگایان لە کۆی سیستمی خۆراکیەکەی هەبێ نەک تەنیا ئێمە بەس بڵێین بە خواردنی نان لە بەینی قەوسێکا قەڵەو ئەبین ئەگەر هاتوو نانمان نەخوارد ئێمە ورگمان نامێنێت ئەمە تا ڕادەیەکی زۆر دوورە لە ڕاستیەوە بەڵام کەمکردنەوە و گۆڕینی ئاردی سپی ئاردی سفر بۆ ئاردی بۆر ئەمە هەنگاوێکی زۆر تەندروستە و هیوادارم یانی هاوڵاتیان گەر بکرێت لەسەر ئاستێکی فراوان ئەمە ئیشی لەسەر بکرێت. باشە دکتۆر وەکو باسێکێڵی ئێستا نەبۆتە کلتورێکی تەواو یاخود لە هەموو شوێنەکان ئاردی بۆر بەکار بهێنرێ و هاوڵاتیانیش بتوانن ئەو ئاردە بۆرە بکەن بە نان و بیخۆن بەڵام ئەگەر ئەمە نەبوو ئەشبینین بە شێوەیەکی فراوان ئاردی سپی هەیە کەواتە من ئەتوام خۆم بپارێزم لە خواردنی نان و سەمون هەموو ئەو بابەتانەی کە بە ئاردی سپی دروست دەکرێت و لە خۆمیان حەرام کەم یاخود بە چ شێوەیەکی دیکە بتوانم پارێزگاری لێ بکەم نەخواردنی باشترە یاخود چۆن بەکارهێنانی؟ ڕاستەکە یانی ئەگەر ئێمە نانی ئاردی سپیمان ئاردی سفرمان قەدەغە کرد وتم پۆلینیەکەین بە دوو بۆ کۆمەڵێک یانی بۆ نمونە ئاردی گەنمەشامی بێ یاخود شۆفان بێت یاخود ئاردی جۆ بێت ئەمانە بڵێم بژاردەیەکی تەندروستترن لە ئاردی سفر بەڵام هەر کاتێک لە هاوڵاتیەک یان هاونیشتمانی ئەمان قەدەغە کرد و وتمان تۆ نابێ نان بخۆیت بەدیلەکەی بریتیە لە ئاردی جۆ یاخود لە هینەکانی تر بەس لە خا لە یادمان نەچێ بۆ نمونە ئاردی جۆ یەکێکە لەوانەی هەویرەکەی هەڵنایە نانەکەی زۆر بچوک دەرەچێ یانی لای بە وەکو خەپلەیەک دەرەچێ هینێکی بچوک دەرەچێ ڕەنگە تام و چێژەکەشی کەمێک نامۆ بێ بۆ نەبۆتە کەلتور ڕاستەکەی یانی ئێمە کەلتورێک بوو هەمان بوو لە ماوەی چەند ساڵی ڕابردووە ئەو کەلتورەمان نەما یانی نانکردن لە ماڵەکانا زۆر کەم بۆتەوە ئاردی تیری و ببورە نانی تیری و نانی هەورامی ڕەنگە بژاردەیەکی باشتر بن ئەوانە ئەکرێت لەوێ لە بۆ نمونە لە سلێمانی یاخود لە ئەو شارۆچکانەی دەوروبەری نانی تیری و نانی هەورامیمان هەیە ڕشکە و شمڵی تیایە و ئاردەکەشی بۆرە ئەمەیان بڵێم بژاردەیەکی تەندروستە بەڵام مەبەستم ئەوەیە کە هاونیشتمانیەک بە تایبەتی ئەوانەی کە ناچارن لە دەرەوە نان بخۆن ئەو خانمانانی کە فەرمانبەرن نا یانی شوێنی نانکردنمان نییە با خاڵێک هەیە قەت قەت لە یادمان نەچێ یانی نانکردن ئەو زەمەنەمان تێپەر بووە ئەوانەی کە لە شوقەکان و لە ئاپارتمانەکانا ئەژین و زۆبەی خانوەکان شوێنی نانکردن نییە و کارێکی هێندە ئاسان نییە کە یانی بڵێین وەرە تۆ خۆت نانەکە بکە بە شوێنمان هەیە نانی تیری یاخود نانی هەورامی دروست ئەکا و بە ئاردی بۆر ئەمەمان ڕاستە. دەست ئەکەوێ بەڵام ئەگەر هاتوو ئەمەمان دەست نەکەوت باشتر وایە بڕێکی کەمتری لێ بخورێ ئەمە لە نان چونکە لە بیرمان نەچێ نان یەکێکە لە هەرە گرنگترین سەرچاوەکانی کاربۆهیدرەیت و یەکێکە لە گرنگترین خۆراکانەکان لە هەموو جیهان یانی ئارد گەنم و ئارد و ئارد بە شێوەیەکی گشتی بە تایبەتی یانی گەنم یەکێکە لە ئاسایشی ئابووری ئەو وڵاتە یانی ئەوەی کە بڵێین ئارد ئەبێ بەڵام ئەو کەسانەی کە ئەتوانن نەیخۆن ئەمەیان بڵێن بژاردەیەکی باشترە چونکە ئەو کاتە ئەگەر نەیخوات ئاردی سپی لە بەینی قەوسێکە ئەمە بژاردەیەکی باشترە بۆ ئەو کەسە ئەگە بە تایبەتی کێشی زۆر بێ یاخود قەڵەو بێت لە هەندێک سیستما نەبێ یعنی خاڵەک هەیە هاونیشتمانیان ئەبێ بیزانن یعنی ئێمە کۆمەڵێ سیستمی خۆراکیمان هەیە ئەوەی کە زۆر باوە ئێستا لە هەموو جیهانا ترێندە و لە کوردستانیشا چەند ساڵێکە یانی لە ناو کوردستانا یانی بڵاو بۆتەوە بریتیە لە سیستمی کیتۆ سیستمی کیتۆ یاخود سیستمی هەروا سیستمی low carb لەم سیستمانەیە نە نان ئەخورێت نە برنج ئەخورێت نە شەکور ئەخورێت لەگەڵ هەندێ جۆری کەمی میوە ڕێگە پێدراوە سیستمی کیتۆ سیستمێکی زۆر سەرکەوتووە بۆ دابەزاندنی کێش بۆ کۆنترۆڵکردنی هەندێ نەخۆشی و ئەمە نوقتە سەری دێڕ ئەمە سیستمی کیتۆیە low carb ی شاوشێوەی ئەمەیە بۆیە ئەگەر هاتوو ئێمە باسی سیستمی کیتۆ بکەین ئەڵێین ئەبێ نانێ نان بە هیچ جۆرێک نەخۆی چ ئاردی بۆر بێت چ ئاردی سپی بێ واتە چ دانەوێڵە تەواوەکان بێ. بۆیە یانی ئەو بەڵام ئەگەر سیستمی کیتۆ نەبێت سیستمی کیتۆ یانی بۆ کاتێکی دیاریکراو و زۆربەی کەسەکان ڕەنگە نەتوانن بەردەوام بن و لە هەموو جیهانیشا هاوڵاتیان ناتوان بەردەوام بن لەبەرئەوەی تێچۆکەی گرانە و لە بە کەمێک نامۆیە بە خوانی کوردی باشە زۆر بە دکتۆر ئاسانی ناتوانین سیستمی بگەینەوە کیتۆ قۆناغە باشە و تا بەڵام ئێستا تەندروستە؟ بەڵێ. پێم خۆشە ئاماژە بەوە بەی ئایا سیستمێکی تەندروستە ڕاستەکەی ئەگەر یانی بەردەوام سیستم بێ؟ سیستمی کیتۆ یانی تا ئێستا ئێمە لێکۆڵینەوەیەکی درێژخایەنمان نییە یانی کەسێکمان هەبێ بۆ ماوەیەکی زۆر دوور و درێژ ماوەی درێژێژ لە زمانی پزیشکیە لانی کەم 10 ساڵ یاخود زیاترە بەڵام ئەگەر ماوەیەکی بڵێن کورتخایەنی وەکو دو سێ ساڵ سێ ساڵ بێت ئەمە تێچوونەوەکانمان هەیە بە تایبەتی ئەگەر بە شێوازێکی زانستی و تەواو بکرێ لەگەڵ پڕکردنەوەی ئەو نەقسی ڤیتامینەکان ئەو کەسانە بەڵێ سیستمێکی سەرکەوتوو تەندروستە، بەڵام وەکو هەموو سیستمێکی خۆراکی ئەگەر بێت و زیادەڕەوی بکرێت یاخود بە کەموکورتی جێبەجێ بکرێت کۆمەڵێ زیانی هەیە، بێگومان وەکو ئەوەی کە بڵێن تەندروستە 100% سیستمێکی تەندروست نییە، هەندێ کاریگەری لاوەکی هەیە لە ماوەیەکی درێژخایەنا، بەڵام سیستمی کیتۆ ئێمە بەکاریێنین بۆ نمونە بۆ دابەزاندنی کێش ئەمە یەکەمیان، دووەمیان بۆ چارەسەکردنی هەندێ نەخۆشی بۆ نموونە ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە جۆری دوو لەگەڵ چارەسەکردنی هەندێ لە مناڵیشا لە مناڵە بەکارهێنرێ بۆ چارەسەکردنی هەندێ ئەو کەسانەی کە پەرکەم و گەشکەیان هەیە لە ڕێگەی دەرمانەوە کۆنترۆڵ ناکرێ بەڵام ئەم خاڵە زۆر گرنگە ئەو مناڵانەی کە ئەو سیستمە ئەکەن ئێمە باسی خاریج ئەکەین لەوێ بە ئاسانی ئەگەنە نەخۆشخانەکان بە بەردەوامی لەژێر چاودێری پزیشکان بۆیە لە ئێرە ئەگەر ئەو فەحسەکانیان بە بەردەوامی بۆ کرێتەوە بێ ئەوەی بۆی کاریگەری لەسەر گەشەی نەبێ مناڵەکە باڵای کورت دەرنەچێت ئەمانە لە کوردستانە بۆ مناڵە بەڕای من هێندەی سەرنجم ماوە سیستمی کیتۆ بۆ مناڵان ئەو توانایی کە سەرپەرشتی و پەیوەندیکردنی بە دکتۆر و داخڵ بوون لە نەخۆشخانە هەبێ وەکو خاریج لە ئێمە نیمانە بەڵام سیستمی وەکو ئەوەی کە بڵێین تەندروستە سیستمی کیتۆ سوودی زۆرە بەڵام ئەگەر بێت و بۆ ماوەیەکی درێژخایەن بکرێت ڕەنگە ببێتە هۆی هەندێک کێشەی وەکو بەردی گورچیلە یاخود بەردی زراو، کۆمەڵێک کەس هەن نابێت سیستمی کیتۆ بکەن، بۆ نمونە خانمێک کە دووگیانە نابێت بیخەیتە بەر ڕسکی ئەوەوە، چونکە تا ئێستا هیچ توێژینەوەیەکمان نییە لەسەر خانمان کرابێ، هەر لەسەر خانمانی دووگیان هەر نابێت هیچ توێژینەوەیەکی زانستی بکرێت، چونکە پەیوەستە بە مۆڕاڵ و بە ئەتێکتی پزیشک و بە ئەو سوێنەی خواردووتە، تۆ لەسەر کۆرپەلەکە تۆ مافی ئەوەت نییە باسی لەسەر بکەی، بۆیە جارێ لە خانمانی دووگیان نا ئەوەیان کارێکی غەڵەتە ئەو خانمانەی کە شیریش ئەیەن بەڵێ. باشە دکتۆر کامەران. لە شەش مانگی یەکەما بۆ ئەوانیش نابێت سیستمی کیتۆ بکەن بەڵێ. باشە ئەمەوێ باسێکی ئەومان بۆ بکەی ئێستا باسی سیستمی کیتۆت کرد و ئەو ڕێژیم یاخود ئەو خواردنانەی خراپە و نانی سپی تا کەم کرێتەوە گەر لە بەرامبەرا نانی تیری و هەورامی بخورێ باشترە ئەمە بەلایەنە تەندروستەکەی بەڵام ئێستا خەڵکێکی زۆر پەنا بەنە بەر نەشتەرگەری بڕینی گەدە ئەمەش بۆ خۆی ئەچێتە قاڵبی کێش دابەزاندن کە 80% ی گەدەکە بڕدرێ ئایا ئێوەی پزیشکان تا چەند لەگەڵ ئەم ڕێگەیەدان بۆ دابەزاندنی کێش یاخود بۆ لاوازبوونی جەستەیەکی قەڵەو؟ ببورە بۆ ئەوەی کە خانمانی دووگیانەوە ئەو title ە نووسرا خانمانی شیردەر لە ماوەی شەش مانگی یەکەما نابێ هیچ ڕیجێمێک بکەن خانمانی شیردەر ماوەی شەش مانگی یەکەم نابێ هیچ ڕیجێمێک بکەن لە دوای شەش مانگەکەەوە ببورە ئەگە مناڵەکە گەشەوشی تەواو بێ ئەو کاتە ئەتوانن پزیشکەکە بڕیا بەڵام لەسەر خانمانی شیردەر هیچ توێژینەوەیەکمان نییە ئەبێت ساڵەکە تەواو کات ساڵی یەکەمیان لەبەرئەوەی گەشەی مناڵەکە بەزۆری لەسەر شیری دایکەکەیە، بەڵام شەش مانگی یەکەم نابێت هیچ جۆرە ڕیجێمێک بکەن لەبەر تەندروستری کۆرپەلەکە و چکە مناڵەکە مناڵە ساواکە بە شیرەکە ئەخوات بۆیە کاریگەری لاوەکی لەسەر شیری مناڵەکە ئەبێت لەگەڵ لایەنی دەروونی خانمەکە بە نیسبەت نەشتەرگەری بڕینی گەدەوە ڕاستەکەی ئەمە وەکو دوا چارەسەر دائەنرێ بۆ چارەسەرکردنی قەڵەوی ئێمە قەڵەوی کۆمەڵە پۆڵینێکمان هەیە قەڵەوی کێش زۆریمان هەیە قەڵەوی سادە قەڵەوی مامناوەند قەڵەوی زۆر لەگەڵ قەڵەوی کوشندە. ئەوانەی کە قەڵەوی کوشندەن یان کورت قەڵەویەکی زۆریان هەیە لەگەڵ قەڵەوی مامناوەند بەڵام نەخۆشی درێژخایەنیان هەیە وەکو نەخۆشی شەکرە کە کۆنتڕۆڵ نەکرێ نەخۆشیەکانی دڵ ئەمانە ئەمانە بە مەرجێک ئەگەر تەمەنیان سەروو 20 ساڵ بێت یانی ئەمانە ئەگەر هاتوو نەیانتوانی دابەزین ئەو کاتە وەکو دوا ڕێگە و دوا چارەسەر بریتیە لە نەشتەرگەری بڕینی گەدە لە سەیا هەشتای ئەبرێ. ڕێگەیەکی زۆر سەرکەوتووە بۆ دابەزاندنی کێش و لە هەمانکاتا 70% ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەبووە و قەڵەو بوون زۆر قەڵەو بوون یاخود نەخۆشی بەرزی فشاری خوێنیان هەبووە 82%یان ئەمانە نەخۆشیەکەیان نامێنێ بەڵام لە یادمان نەچێ ئەویش کۆمەڵێک کاریگەری نەرێنی هەیە لەسەر تەندروستی بۆ نمونە زۆربەی ئەوانە پێویستەکە مادەی ڤیتامین بی دوانزە هەیە بە درێژایی ژیانیان ئەبێ مانگانە دەرزیەک لە خۆیان بن ئەگەری زیاتریان هەیە کە جارێ لە سەرەتای سێ مانگی یەکەما ڕەنگە زۆر زۆر بڕشێنەوە کەمە خۆن و بڕشێنەوە ئەمە خاڵێکیان خاڵێکی تریش هەیە کە ئەمەیان ڕەنگە کاریگەری لاوەکی بێ بۆ جوانکاری پێستەکانیان زۆر زۆر شۆڕە بێتەوە ئەوانەی کە کێشیان زۆرە بەس وەکو ڕێگایەک یعنی یەکەمیان تەمەنەکەی زۆر زۆر گرنگە دووەمیشیان وەکو هەموو نەشتەرگەریەکی گەورە یعنی ڕاستەکەی ئەگەری ڕوودانی هەندێ مزاعەفات و ماک هەیە یعنی وەرگرتنی بەنجی عام ئەمە خۆی لە خۆیا ڕیسکێکە یعنی ئەگەر هەیە هەندێک کێشە ڕووبات دوایی ڕاستە. پێویستە پزیشکەکە بۆ نەخۆشەکەی ڕوونبکاتەوە بەس وەکو وتم وەکو چارەسەر ئێمە لە قەڵەوی کوشندە یانی واتە واز لە نەخۆشەکە بێنی بە قەڵەوی بمێنێتەوە ژیانی لەدەست دەیا ڕاستە. ئەوانەی کە قەڵەویەکەیان زۆرە یاخود مامناوەندە بەس شەکرەکەیان بە هیچ شتێک کۆنتڕۆڵ ناکرێ یاخود نەخۆشی دڵیانە یان بەرزی فشاری خوێن ئەمانە تۆ بەناچ ئەبێ دابەزن بەڵام ڕیجێمیان تاقی کردۆتەوە یان ناتوانن پابەند بن لەو کاتەیا پەنا ئەبەینە بەروێ وەکو دوا ڕێگا بەس لە کوردستانا هێندەی من ئاگادار بم کۆمەڵێ هاوپیشەمان و کۆمەڵێ لە گەنجەکان زۆر بە جوانی نەشتەرگەریەکە ئەکەن بەڵام خودی پرۆسەکە پێویستە یەکسەر وەکو یەکەم ڕێگا یانی تاقی نەکرێتەوە هەندێک وەکو کەس دوا هەیە بژاردە کێشی لە بێت. 100 کیلۆ کەمترە بەس 20 کیلۆی زیادە و یانی ڕاستەکەی وەکو ئاسانکاری نییە ئەڵێ من ئەمەوێ دابەزم بەس تاقەتی ڕیجێمم نییە و ئەمانە ئەو کاتە ڕاستەکەی پزیشکەکان و هاوپیشەکانیشمان بۆ هەموو کەسێکی ناکەن بەس ڕەنگە لە دەرەوەی وڵات لە یادمان نەچێ ئەچێتە دەرەوە ئەچێ بۆ یەکێ لە وڵاتە راژێرتەیەکان ئەو ڕاستە. کاتە لەبەرئەوەی ئەچێتە خانەی بازرگانی کردنەوە ئەو کاتە ئەو کێشەیان ئەکرێ باشە یانی دکتۆر بەڵام ئەگەر وەکو ڕێگا بەڵێ. چارەیەک یەکێکە لە ڕێگا سەرکەوتوەکان و بەڵێ. باشە دکتۆر ئەمەوێ بە دەرفەت یەزام کە لێرەوە بە کورتی وەڵامم بەیتەوە لەبەر ماوەی بەرنامەکە کە بەرەو کۆتایی ئەڕوا ئەوەندە پێمان بڵێی کە باشترین سیستمی ڕێژیم کردن چۆنە و بۆ ماوەی چەندێکە گەر بە کورتی پێمان بڵێ چونکە ئەبینین هاوڵاتیان زۆر پرسیارەکانیان ڕووی تۆکەنەوە و دکتۆر کامەران هەمیشە لە ناو خەڵکا دیارە کە بە چ شێوەیەکی تەندروست ڕێژیم با بەو کەسانەی کە ئەیانەوێت کێشیان دابەزێنن لێرەوە پێمان بڵێ کام جۆرە و ماوەکەی چەندێکیش بێ تەندروستە. ڕاستەکەی یانی ئەبێ جیاوازی بکەین لە نێوان ڕیجێمێکی تەندروست و سەرکەوتوو لەگەڵ ڕیجێمی خێرا. ڕیجێمی خێرا کە یارمەتی خێرا دابەزاندنی کێشەیە بریتیە لە keto لە low carb و ساوت بیس و ئەمانە. ئەمانە نان و برنج و شتی تیا ناخورێ بۆ ماوەیەکی دیاریکراو ئەمە زۆر بە خێرایی کێشە دابەزێ و سەرکەوتووە بەڵام ئەگە بڵێم باشترین ڕیجێم چییە تا ئێستا باشترین ڕیجێممان نییە چونکە ئەو ڕۆژەی کە وتمان ئەم ڕیجێمە باشترین ڕیجێمە ڕیجێمەکانی تر هەمووی ئەخرێتە لاوە و تەنیا باس لەسەر ئەوە ڕیجێم ئەکرێ. بەپێی ئەوەی کە من خوێنوومەتەوە و ئاگادارم و زانیاریم هەبێ، هەندێ ڕیجێممان هەیە، یانی بۆ نموونە ڕیجێمی خۆر ڕۆژهەڵاتی ناوەڕاست، ئەوەی کە دەریای سپی، ئەوەی کە بڵێن لە ئەو خواردنانەی کە وەکوو لە یۆنان و لە لوبنان ئەخورێت یاخود کۆن خوراوە، ئەمە ڕیجێمێک ئەمە لە هەموویان وەکوو revision باس ئەکرێ، بەسکوو لە ڕووی زانستییەوە باشترین ڕیجێم ئەوەیە کە بتوانین بەردەوام بین بێ ئەوەی کە هیچ زیانێکی یاخو کاریگەریەکی زۆر گەورەمان هەبێت لە کەمی ڤیتامینەکان لەگەڵ کەمی کانزاکان هەروا لایەنی دەروونی لە یادمان نەچێت هەندێک سیستم هەیە زۆر زۆر کێشەیە لە هەمان کاتا ئەو کەسە بتوانێت بۆ ماوەیەکی دروژدرێژ بەردەوام بێ خاڵێک هەیە زۆر زۆر گرنگیشە لە دوای وازهێنانی ئەو کەسە خێرا زۆر زۆر قەڵەو نەبێتەوە و خواردنەکانی ئەو ڕیجێمە بەردەست بێ نابێت تۆ ڕیجێمێک بۆ یەکێک دابنێی بڵێن ئەم ڕیجێمە زۆر سەرکەوتووە بەس خواردنەکانی بەردەست نەبێ یەکێ لە کێشەکانی یانی سیستمی keto سیستمی low carb ە بریتیە لە cost ەکەی لە پارەکەی نرخێکی زۆری تێچێ و خواردنانەی کە بۆ keto ی نەکرێ بەشی زۆری هاونیشتمانیان و وڵاتانی ئەوانەی کە پێشنەکەوتوو ناتوانن بیکڕن یانی دروست بڵێین ئەو خواردنانەی کە لە سیستمەکە دایانێن بریتیە لە گۆشت و لە مریشک و لە ماسی ئەمە بۆ کەسێک ڕەنگە بتوانێت بەڵام لە یادمان نەچێ ئەو کەسە خێزانی هەیە پێنج کەسێکن یاخود لە شوێنەکە یان ڕەنگە لە هەموو شوێنێکا بەردەست نەبێ، هەموو ژەمەکانی بەردەست نەبێ، لە دەرەوە نان بخوا بەردەست نەبێ، باشترین سیستمی خۆراکی حەزەکەی لە داهاتووە ئەگەر فرسەتێک هەبوو یان لە پۆستێکا ئەینووسم و ئەینێرم بۆ سایتە بەڕێزەکەتان ئەگەر ڕوونی کەنەوە یانی بڵێن سیستمەکان پۆلی نەکرێ یەکەم زۆر دووەم باشە سێیەم ئێمە سوپاست چوارەم دەکەین. بۆی کە هاوڵاتی بزانێ بەڵام باشترین سیستم ئەوەیە کە خۆراکەکانی بەردەست بێ. ئەو کەسە بتوانێت لە کەسێکەوە بۆ کەسێکی تر، لە یادمان نەچێت خۆراک بریتییە لە شتێک بەدەر لە بەها زانستی و خۆراکیەکانی، بریتییە لە تام و چێژەکەی. ئێمە هەندێک هاوڵاتیمان هەیە بۆ نموونە هێلکە هەر ناخوات، هیچ حەساسیەتی پێ نییە، بەس نەیخواردووە و یان لە هاوینا پێی ناخورێ. هەندێک کەسێکی ترمان هەیە گۆشتی سوور هەر ناخوا، تەنیا گۆشتی مریشک ئەخوا. هەندێک کەسی ترمان هەیە ماسی بە هیچ جۆرێک ناخوا یان ماست ناخوا یاخود پێی ناکەوێت. یانی ئەمانە ئەبێ لە یەکێکەوە بۆ یەکێکی تر بیگۆڕین. بەس وەکو ئەوەی کە بڵێن سیستمێک ئەم سیستمە لە هەر هەمووی سەرکەوتووە، ڕاستەکەی جارێ نەگەیشتوونەتە ئەو قۆناغەی. بەڵام وەکو وتم باشترین سیستم ئەوەیە ئەو هاوڵاتیە بتوانێ بەردەوام بێ و خواردنەکانی بەشی بەرشی زۆری بەردەست بێ، سیستمەکە لە یەکێکەوە بۆ یەکێکی تر ئەگۆڕێ، ئەو کەسانەی کە لە شوێنی کارەکانیان لە دەرەوە نان ئەخۆن ئەبێ خواردنەکانیان لەو شوێنە بەردەست بێ نەک وەکو یەکێک من لە ماڵەوە دانیشبم هیچ ئیش و کارم نەبێت و نا ببورە یانی هیچ ئەرکەکەم پێویست بەوە نەکا ئین ببم لەگەڵ وەرزش کردن لە یادمان نەچێت لە وەرزش کردن و لەگەڵ شێوازی خواردنی تەندروست و شێوازی ژیانی تەندروست یەکێ لە هۆکاری قەڵەوی کە بەداخەوە زۆر زۆر خەڵک ڕەنگە پشتگوێی بخا بریتیە لە تێکچوونی خەو و درەنگ خەوتن نەخواردنەوەی بڕی پێویست لە ئاو نەخواردنی ژەمی بەیانی کورد ئەگەر دەوامی نەبوو یان ئیشی نەبوو ڕاستەکەی پێی حەیفە سەلێقە و بۆیە زۆربەی کات بۆ نمونە ئێستا وەرزی هاوینە زۆربەی تەنانەت مناڵەکانیشمان کە دیاردەیەکی زۆر هەڵەیە تا درەنگانێک بە خەبەر نۆهینە درەنگ خەوتن یەکێکە لە هۆکاری قەڵەوی و یەکێکە لە هۆکاری ئەوەی کە لە کاتی ڕیجەمکردنا کێشت دانەبەزێت یان زۆر کەم دابەزێت. دکتۆر کامەران ژاژڵەیی سوپاس بۆ زانیاریەکانت بەو هیواین کە تەواوی زانیاریەکانت سوودی گەیاندبێ بە بینەران و بیسەرانی ئێمەش سوپاس بۆ تۆ. زۆر سوپاس بۆ ئێوە بۆ ئەم دەرفەتە و بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک.